وەڵا ئازیزان دووبارە سڵاوی خوای گەورەتان لێبێ لە ئەم تەوەرەیە گفتوگۆکەین دەربارەی پڕۆژەی بنیادنانی تواناکان لە قوتابخانەکانە بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز مامۆستا ژیان محەممەد سەرپەرشتیاری پەروەردەیمان کردووە مامۆستا زۆر مامۆستا بەخێر بێی. بەخێر بێی. زۆر زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ بەیانی ئامادەبوون. هەموو بینەرانی خۆشەویست بەیانی تۆش بیسەرانی باش. خۆشەویست باش سەرکەوتوو بن سپاس بۆ ئەم یاخوا دەرفەتە. بەخێر بێی سپاس مامۆستا دەکەین. گیان. مامۆستا پڕۆژەی بنیادنانی تواناکان لە کەیەکەوە هاتووەتە هەرێمی کوردستان و ئێوە لە کەیەکەوە دەستان کردووە بەم پڕۆژەیە؟ بەڵێ بەڕاستی تەوەرێکی زۆر گرنگ بوو لەم کاتە لەبەرئەوەی ئێستا سەرق هەموو خوێندنگە ئامادەیی و بنەڕەتیەکانی کوردستان سەرقاڵی ئەم کارەن هەموویان ئێستا مەشغوڵ و سەرقاڵی ئەم کارەن ئەم پرۆژەیە لە ساڵی 2011 هەرێمی کوردستان دەست کرا بە دروستکردنی کۆمەڵێ ڕاهێنەر بە سەرپەرشتی بێگومان پرۆژەکە پرۆژەیەکی تەنسیقی نێوان هەرێمی کوردستان وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان و ئەنجومەنی ڕۆشنبیری بەریتانیا هەر ئەو کاتێک کە هێنرایە کوردستان دەست کرا بە دروستکردنی کۆمەڵی ڕاهێنەر و دروستکردنی گروپێک بە ناوی گروپی کار لە وەزارەتی پەروەردە و ئەم گروپی کارە تەبان لەگەڵ ئەوان تەنسیقیان کردن چون پرۆژەکەیان هێنا و هەروەها کە هاتنەوە دەستیان کرد بە دروستکردنی کۆمەڵێک ڕاهێنەر بۆ ئەوەی کە ئاشنا بکرێن بەم پرۆژەیە و ئەم ڕاهێنەرانەش لە ئاستی وەزارەت و هەروەها لە سەرپەرشتیارە بەڕێزەکان و هەروەها لە دواتر خول کرایەوە بۆ ئەمانیش بوون بە ڕاهێنەر خولیان کردەوە بۆ هەموو سەرپەرشتیارانی تر لە هەرێمی کوردستان و دواتر بۆ بەڕێوەبەرەکان و بۆ دواتر بۆ ڕێنماییکاران و دواتر بۆ لەناو خوێندنگاکان تیمێک دروست کراوە تەبعەن ئەم ئیشە بەڕێوەبەرە بە ناوی تیمی پەرەپێدان لە زمنی ئەوانە دواتر خول کرایە بۆ ئەوانیش و ئەم پرۆژەیە لە ساڵی 2012 بۆ 13 وەک تێست لە کوردستان جێبەجێ کرا لە هەشت پەروەردە لە ناو ئەوانە سلێمانیش پەروەردەی ڕۆژهەڵاتی تیا بوو دهۆک ڕۆژاوای تیا بوو کەرکوکی تیا بوو هەولێر ناوەندی تیا بوو هەڵەبجە کەلار تیا بەڵێ بەڵێ وەک تێست دواتر لە ساڵی 2014 بۆ 15 بە ئەو کاتە وەزیری پەروەردە دکتۆر پشتیوان بوو ئەمری وەزاری بۆ دەرکرد کە ئیتر ببێتە پرۆژەیەکی درێژخایەن ستراتیژیکی درێژخایەن لە هەرێمی کوردستان ئیتر دواتر بە بەنی شەڕی داعشەوە پرۆژەکە وەستا کاری لەسەر نەکرا تا دووبارە دوای ساڵی 2019 بۆ 20 دیسان بە جدی هێن پرۆژەکە update کرایەوە دیسان خول کرایەوە هەر لە وەزارەتەوە دیسان کاری لەسەر کرایەوە و دەست کرایە بە کردنەوەی خول و دواتر لە ساڵی 2019 بۆ 20 کاری لەسەر کرایە و خرایە بواری جێبەجێکردنەوە لە هەموو خوێندنگا ئامادەی و بنەڕەتەکانی کوردستان و زائیدەن هەموو خوێندنگا ئامادەی و بنەڕەتەکانی عێراق. هەروەها عێراقیش. کەواتە عێراقیش ئەگرێتەوە. کاتە بەڵێ. قۆناغەکانیش ئەگرێتەوە. بەڵێ بەڵێ هەموو قۆناغەکان هەر لە باخچەوە بەس دایەنگە ناگرێتەوە تەبعەن دایەنگە سەر بە پەروەردە نیە بۆیە نایگرێتەوە سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتیە بەڵام لە باخچەوە ئەیگرێتەوە هەتا قۆناغی ئامادەیی. زۆر باشە شەشی مامۆستا ئامادەیی بزانین دوانزەی ئەم ئامادەیی بەڵێ. پرۆژەیە باس لە چی دەکا کار لەسەر چی ئەکا بۆی بەڵێ. زیاتر لە بە ناوەڕۆکی ئەم بەڵێ. پرۆژەیە ئاشنا بین. بەڵێ بەڵێ زۆر جوانە پرسیارەکەت ئەم پرۆژەیە باس لە چی ئەکات تەبعەن کۆمەڵی ستانداردی داناوە ئەم پڕۆژەیە کۆمەڵی ستانداردی داناوە یەکەم جار بۆ خوێندنگا بۆ قوتابخانە و خوێندنگاکان کە 25 ستانداردە بە ناوی خود هەڵسەنگاندنی خوێندنگا قوتابخانەکان و دواتر 20 ستانداردی داناوە بۆ مامۆستایان کە بەڕێوبەر و مامۆستایان ئەگرێتەوە ئەم 25 ستانداری بەڕێوبەری مامۆستایان دابەش بووە بەسەر سێ کۆمەڵە بە ناوی زانین کارەمەیەکان بەها ڕەوشتیەکان و هەروەها کۆمەڵی ستانداردی داناوە بۆ ڕێنماییکاران لەناو خوێندنگاکانە بەداخەوە کە ڕێنماییکارشمان زۆر زۆر کەمە ئەو دوایش انشاءاللە زیاتر باسیەکەین و ئەم بڵێ ئەم ستاندارانە کە دانراوە سەرەتا کێ ئیشی لەسەرە کە ئەم ستانداران دانراوە کێ ئیشی لەسەرەکە تامان سەرپەرشتیارانی بەڕێ سەرپەرشتیاران جاران پێ ئێمە پێمانەوترا مشیف سەرپەرشتیار لەم پرۆژەیە ناوەکەمان گۆڕاوە بە هاوڕێی ڕەخنەگر یانی ئێستا ئێمە ناومان هاوڕێی ڕەخنەگرە لە خوێندنگاکانە. بەڵام هەمان کاری پێشترە؟ نەخێر هەمان کار کارەکان کارەکانی پێشتر بەس ئیش لەسەر پسپۆڕی ئەکرا هەم ئەو سەرپەرشتیارە بەڕێزانی پێشتر ئیش لەسەر ئیشمان لەسەر پسپۆڕی ئەکرد بەڵام لە پڕۆژەی بنیادانی تواناکانە پێویستە هەمومان سەرپەرشتی ئەم پڕۆژەیە بکەین ناومان هاوڕێی ڕەخنەگرە کە جاران بڵین بۆ هەموو دەرسە تەخەسوسیەکان لە خوێندنگا و قوتابخانەکانە مشیفێک ئەچوە ناو خوێندنگاکە بۆ نمونە بۆ فیزیا مشیفێکە چوو بۆ بیرکاری بۆ بایۆلۆجی بۆ ئینگلیزی بۆ کوردی بەڵام ئێستا بەس تەنیا هاوڕێ ڕەخنەگر خۆی. مشرفی کارگێڕی ئەچوو بەڵام ئێستا بەس تەنیا هاوڕێی ڕەخنەگر خۆی سەر یەک دوو دوو تا سێ تا چوار لە بنەڕەتیەکان تا زیاتر خوێندنگە لایە لە تەمان لە مەنتیقەکان بەپێی هەولێر و ئەوانە ئەوان زیاتر خوێندنگەشیان لایە بەپێی بڵێین زۆری خوێندنگاکان لە شوێنەکانە خوێندنگایان لایە تر لای کەمی دوو خوێندنگایە ئەمان ئەچنە ناو ئەم خوێندنگایە ئەبن ناویان هاوڕێ ڕەخنەگری خوێندنگایە وەکو جاران نییە بڵێین بڕۆن و هەر یەک دەرس وانە ئەبێ سەرپەرشتی هەموو لایەنێکی ئەو خوێندنگایە بکەن لایەنی ئیداری لایەنی پسپۆڕی لایەنی کوالێتی لایەنی داهاتی بودجەی تۆمارەکانی ئەبێ سەرپەرشتی هەموو لایەنێکی بکەن. جاران کە مشریفمان نەهاو لە مەکتەب خۆمان حازرە کرد و ترسێکمان لێ نیشت بەڵێ بەڵێ نازانم بوو بە یادگاریەک لامان. ئێستا لەم لەم لە ئەم پرۆژەی بنانانی تواناکان هاوڕێیەتیەکی دروست کردووە لە یانی من بە ڕەئی خۆم ئەڵێم هەر بە ناوی هاوڕێی ڕەخنەگریشەوە شتێکی جوانترە. بەڵێ ئافەرین نزیکییەکی دروست کردووە لە نێوان سەرپەرشتیارانی بەڕێز و دەستەی کارگێڕی قوتابخانە. لەبەرئەوەی ئێستا باسی ئەکەین ئەم پڕۆژەی بنیادنانی تواناکان ئیش لەسەر هەموو ئەو کەسانە ئەکا کە یەک تۆز نزیکن لە ستافی پەروەردە و لە خوێندنگەکەوە. باشە چۆن؟ کەواتە بەڵێ. کێن ئەو کەسانەی کە ئەچنە چوارچێوەی ئەم پڕۆژەیە؟ جوانە بەڵێ ئا یەکەم جار بێگومان هەموو سەرپەرشتیاران ناویان هاوڕێی ڕەخنەگرە بەڕێوەبەرەکان ئەی بەڕێوەبەرەکان بەڕێوەبەرەکان ناویان گۆڕاوە ئەوان ئێستا ناویان بەڕێوەبەری سەرکردەیە هەموو سڵاحێت دراوە بە ئەوان ئێستا ئەو دیدەنی کە جاران ئێمە ئەمان کرد بەڕێوەبەر بیکە دیدەنی پۆلەکانەکات کەواتە لە سەرەتای ساڵەوە کە کاتی هاوڕێ ڕەخنەگر ئەچێتە خوێندنگاکان سەرپەرشتی خوێندنگاکە ئەکا کۆمەڵێ فۆرم و ستاندار لەگەڵ خۆی ئەبا ئەیدا بە بەڕێوەبەر ئەو کۆم ئەو ستاندار و فۆرمانە هەمی ئەبێ کاری تیا بکرێ بەڕێوەبەر خودە سەنگاندنی بۆ خۆیەکە تایبەتە فۆرمەکەی مامۆستا بۆ خۆیەکە تایبەتە فۆرمەکەی، ڕێنمای کار بۆ خۆیەکە تایبەت فۆرمەکەی، لە زمنی ئەمانە دەستەی کارگێڕی خوێندنگا، ستافی ناو خوێندنگا هەموویان ئیش لەسەر ئەکەن 25 ستاندارد کە ناوی خود ستانداردی خوێندنگایە قوتابخانەیە ئەمە هەمویان ئیشی لەسەرەکەن جگە لەمانە کێی تریش ئیشی تیاکە ئەم ستاندارانە جگە لە بڵێن ستافی خوێندنگا هەر لە بەڕێوەبەر هەر لە مامۆستان هەر لە ڕێنمایکە هەر تا کارمەندەکان جگە لەمان دایباب لەبەرئەوەی ستاندەرەکان ستانداری تایبەتی تیا لەسەر دایبابیش یەک ستانداری بۆ دانراوە جگە لە دایباب کۆمەڵگەی خۆجێی و مەدەنی کۆمەڵگەی خۆجێی کێیە دەزگا حکومیەکانمانە مەدەنی کێیە ڕێکخراوە ناحکومیەکانە ئەمانی ستاندارێکی تایبەتی بۆ خۆی بۆ دانراوە جگە لەمانە هەموو حتا یانی پرۆژەکە بڵین خوێندنگای ئێستا لە مەنتیقەیەکایە حتا جار وایە دەرەدراسیەکەش ئەگرێتەوە کە ئەو لە دواییە کە ئەچن بە دواداچون بۆ ئەم پرۆژەیە ئەکرێ دەرەدراسیەکانیش ئیحتیمال ئەوانیش مشاوەرەیان پێ بکرێ جا کەواتە هەموو کەسوکاری خوێندکاران خوێندکاران ڕاپرسیان پێ ئەکرێ گوێیان لێ ئەگیرێ ئەم ستاندەرانە ئەم سوێن ستاندەرەش دابەش بووە بەسەر پێنج کۆمەڵە ئەمەی خوێندنگا 25 دانەیە دابەش بووە بەسەر پێنج کۆمەڵە کۆمەڵی یەکەمیان لە یەکەوە تا ستانداری یەکەوە تا ستانداردی نۆ ئەمە بەڕێوەبەر و دەستەی کارگێڕی ئیشی تیا ئەکەن. پۆلی یەک تا پۆلی نۆ یان ستاندەری یەک تا ستاندەری نۆ؟ عەفو لە پۆل لە باخچەوە هەتاکو شەشی ئامادەیی ئەبێ ئیش لەسەر هەر 25 ستاندارەکە بکەن. بەڵێ بەڵێ. لە ستانداردی یەکەوە تا ستانداردی نۆ ژمارەکەی بەڵێ بەڵێ. ژمارەکەیە مەسم ژمارەکەی. کەواتە هەر ئەو 25 ستانداردەیە کراوە بە سێ بەشەوە بۆی بەڵێ. باشتر کاری لەسەر بکەی ئەمە بەپێی قۆناغەکانیش ئەگۆڕێ یاخود ئەوە تا خۆتان ئەم پلەبەندییەتان؟ نەخێر نەخێر هەموو هەموو قۆناغەکان هەموو قۆناغەکان هەر سێ قۆناغی بازنەی یەکەمان هەیە پۆلی یەک تا سێمان هەیە پۆلی چوار تا پێنج شەشمان هەیە بازنەی دووەم دوای بنەڕەتیمان هەیە ئامادەی ئەبێ هەمووی بە ڕێک وەکو یەک ئیش لەسەر هەر 25 ستاندارەکە بکەن. مامۆستا بە گشتی و بە کورتیش باسێکی ستاندەرەکانمان بۆ بکەی بزانین ئەم بزانین ئەم پڕۆژەیە ستاندارانە چۆن چییە؟ بەڵێ. قوتابخانە و قوتابی و دەستەی کارگێڕی و ئەم بابەتانە ڕێکەخا؟ بەڵێ زۆر جوانە ستاندەرەکان هەموو لایەنەکانی گرتۆتە خۆی هەرچی لایەنی خوێندنگای گرتۆتە خۆی لە ستانداردی یەکەمەوە تا نۆیەم ناوی دەستەی کارگێڕییە. کێ بەڕێوەی با؟ دەستەی سەرکردایەتی و کارگێڕی. کێ بەڕێوەی با؟ بەڕێوەبەران ستافی ئیدارە، ستافی ئیدارە زائیدەن تیمی پەرەپێدانیش بەشدارە لەگەڵیانە. کەواتە ئەم لەیەکەوە تیمێکی تا نۆ. تازەیە لەناو بەڵێ بەڵێ قوتابخانەکانا دروست بەڵێ کراوە. کێ ئەوەشمان بیر چوو باسی کەین کە بەڕێوەبەر لەناو پڕۆژەکە خۆی تیایەتی ئەبێ تیمێ دروست بکرێ بەڵێ. لەناو خوێندنگا. ئەم تیمە پێکهاتووە لە کێ؟ پێکهاتووە لە بەڕێوەبەر، یاریدەدەرەکان، دوو مامۆستا، ڕێنمایکاری پەروەردەیی، نوێنەری دایباب، نوێنەری کۆمەڵگەی خۆجێیی، ئەمە تیپەکە ئەمە تیمەکە ئەمانەی تیایە. نوێنەری دایباب و کۆمەڵگەی خۆجێیی جار جارە بانگیان پێ ئەکرێ پلانەکە ئەخ دوای دواتر ئەمانە چی ئەکەن؟ دواتر ئەم تیمە چی ئەکا؟ پلانێ دانێ لە ئەنجامی ئەو 25 ستاندارە جا با 25 ستاندارەکە بکەین دوایی لە ئەنجامی دانانی ئەم 25 ستاندارە. بەڕێوەبەر لەگەڵ ئەم تیمە تاوان سەرکردەیەکە ئەم تیمە چی ئەکەن پلانێ دایانێن بۆ خوێندنگا ئەم پلانە لە زمنی هەڵسەنگاندنی خوێندنگا دایانێن کە لە زمنی ئەم سپێن ستاندارە قوتابخانە هەڵسەنگێنن جا احتمال ئێمە تەقریبا چوار ساڵ ناو پرۆژەکەی بەم ئاسانیش ئەوەی کە خۆی تیای نەبێت تێناگا لێی بەڵام تر بەڕاستی ئەبێ هەموو دایک بۆیە یانی لەم کەناڵە بەڕێزەی ئێوەوە حەزەکەم ئێستا هەموو دایکان و باوکان ژیان لەوێ مناڵەکانیان لەم پرۆژایە ئەوە خوێندنگا پێویستیان بە لێهاتووی مەهارەتی دایک و باوکانیشە ئەوان ڕۆڵیان ستانداریان بۆ دانراوە بەڵێ بەڵێ ستانداری یەکەم تا نۆیەم نانراوە دەستەی بەڕێوەبردن و کارگێڕی سەرکردایەتی ئەمە بەڕێوەبەر و تیمەکە ئیدارەیەکەن. ستانداری دەیەم هەتا پانزەیەم ناونراوە فێرکردن و فێربوون تایبەتە بە مامۆستایان تایبەتە بە مامۆستایان. ستانداری دوای ئەوە لە پانزە و لە شانزەوە حەڤە هەژدە نۆزدە ئەمە بریتیە لە پشتگیری خوێندکاران نانراوە پشتگیری خوێندکاران. 20 و 21 نا ئەمە بۆ دایباب و کۆمەڵگەی خۆجێی و دواتر لە 22 تا ئەخیر پێ ناونراوە ئەنجام و دەرهاویشتە. یانی چی ئەنجام و دەرهاویشتە؟ تابەن گەورەترین کێشە ئەوەیە کەوا تۆ ئیشێکە هەبێ پڕۆژەیەکە بێ بە دۆتاچنی بۆ ناکرێ ئەم ئەم چوار ستانداردەی ئەخیر ئەنجام و دەرهاویشتە هەموو متابعە و هەڵسەنگاندن و بەدواداچون ئەکا بۆ هەموو ستاندەرەکانی پێشوو ئەمی ئەخیرەوە هەڵی سەنگێنێ بەڵێ بەڵێ لە ئەنجامی هەڵسەنگاندنا نەبێتەوە ئیشەکە بەرەو پێش ناڕوە هەڵیسەنگێنی. ناشزانی لایەنە ئەرێنی و نەرێنیەکان. ئافەرین ناتوانی. ئێستا بینەوە سەر ستاندەرەکان. تەبعەن ئەم ستاندەرانە کە ئەڵێن لە یەکەوە تا نۆ ناوی دەستەی سەرکردایەتی و بەڕێوەبردنە. ئەمە چی ئەگرێتەوە ناو خوێندنگا؟ ستاندارد یەکەمیان خوێندنگا بە سەرپەرشتی بەڕێوەبەر و هەروەها عەفو بە سەرکردایەتی بەڕێوەبەر بە سەرپەرشتی هاوڕێی ڕەخنەگر و بە هاوکاری ئەو تیمی پەرەپێدانی کە دروست دەکرێت ناو خوێندنگا ئەو تیمی پەرەپێدانە هەیەن لە زمنی ئەم 25 ستاندارەی کە باسمان کرد لە دابەش بەسەر پێنج پۆلێنە خود هەڵسەنگاندنی ئەکەن بۆ خوێندنگا یعنی خۆ هەڵسەنگ قوتابخانە هەڵەسەنگێنن بزان باڵەخانەی چۆنە دید و پەیامێکی بۆ دانێن داهاتی چۆنە چۆن ئیدارەی تێ ئەکرێ کەشە کەشەکەی چۆنە ئێستا دانە دانە دواتر باسی زیاتر لێ ئەکەین مامۆستایان چۆن چۆنی دەرس ئەڵێنەوە و هەروەها چی ئیسفادەیە کراوە لە کۆمە جاران ینی لە قوتابخانەکانە زۆر ئیسفادە نەکرا لە ڕێکخراوە ناحکومیەکە ڕێکخراوە ناحکومیەکان فەرمانگەی ڕێکخراوە حکومیەکانمان هەیە لە هەرێمی کوردستان شۆڕ بۆتە بۆ خوارە و ئێستا حالیەن لە هەموو عێراق هەیە و لە هەموو کوردستانیش هەیە لە هەموو عالەمیش هەیە ئێستا ئیسفادەی لێ ئەکرێ لە تاقەتوانای ئەوان و هەروەها کۆمەڵگەی خۆجێی، کۆمەڵگەی خۆجێی بریتیە لە دەزگا حکومییەکان، تەندروستییە، وەحدەی تەدریبە، دایرەکانی ترە، ئەوانە چۆن ئیسفادەیان لێ ئەکرێتەوە بۆ خوێندنگا تاقە و توانای ئەوان، دارەی مرورە، هەموومان پێویستمان بۆ بە مناڵەکانمان پێویستیان بەوانەیە کە هۆشیاری بکرێنەوە لەو لایەنانەوە. جا ئەم تیمی پەرەپێدانە دائەنیشن ئەم خودهەڵسەنگانی خوێندنگا ئەهێنن خود قوتابخانەی پێ هەڵەسەنگێنن. جا یەکەم ستاندارد بریتیە لە دید و پەیام. دید و پەیام چییە؟ دید واتە ڕوئیا، خوێندنگا لە زمنی لە زمنی ئەو خودەسەنگانەی خۆیان لە زمنی خوێندنگاکەی خۆیان بۆ نمونە باخچە دیدی جیایە دید و پەیامی جیایە یەک بۆ شەش یەک بۆ سێ دید و پەیامی جیایە چوار و پێنج و شەش دید و پەیامی جیایە حەوت و هەشت بۆ نۆ دید و پەیامی جیایە بنەڕەتی ئامادەیی ئامادەیی زائیدەن هەڵکەوتەی شوێنەکە ئەوەی شار دەرەوەی شار جیایە لە ناو شار. بێگومان. ئەوەی شوێنێک لادێیەک جیایە لە ناو قەزا ئینەکان ناحیەکان. بە پێی هەڵکەوتەی جوغرافی شوێنەکە و حاجەی شوێنەکە و قوتابخانەکە دیدێ بۆ خۆیان دایانێن. ئەم دیدە درێژخایەنە. مەرج نییە بە یەک ساڵ بێتە دی. ئەبێ بۆ داهاتوو بێ بۆ ئەو خوێندنگایە. ڕوئیایەکە. و زائیدەن پەیامێکیش بۆ خۆیان دانێن کەواتە ستانداری یەکەم دید و پەیامە. زۆر باشە. مامۆستا ئێمە پڕۆژەی پڕۆژەیەک وەکو ئەم پڕۆژەیە پڕۆژەیەکی جوانە و گرنگە لە خوێندگاکانە یانی بەڕاستی جێبەجێ بکرێ بەڵام یانی تا چەندێک جێبەجێ ئەکرێت ئایا وەکو خۆی ئەکرێت ئەم بابەتە وەکو ئەوی کە کاری لەسەر ئەکرێت چونکە دواجار ڕەنگە ئەگەر وەکو خۆی ئیشی لەسەر نەکرێ دەرەنجامێکی ترمان باتێ ئەوە نەبێت کە ئێوە چاوەڕێکەن یاخود سەرپەرشتیاران و ئەوانەی کە دڵسۆزانە کاریان لەسەر ئەم پڕۆژەیە کردووە. بەڵێ بێگومان ئایا چەندێ ئیشی لەسەر ئەکرێ ئایا هەتا ئێستا حالیەن بە گەرموگوڕی پرۆژەکە بڵین ئەم ساڵ بڵین لە پار باشتر باشترە خەریکە زیاتر بەڕێوەبەرەکان جێ دڵخۆشی بەزی بەڕێوەبەرەکان ئاشنابن پێی خوێندنگاکان ئاشنابن پێی دواتر باسی سلبی ئیجابەکانە کە کە کات بمێنێتەوە بۆ زۆر زەرورە سلبی ئیجابیاتی ئەم پرۆژەیە باسەکەین و ڕاسپاردشم هەیە من لێرەوە بۆ هەموو حکومەتی هەرێم ئەبێ ئێستا دیارە ئەم کەناڵە کەناڵێکی جەماوەریە هەموو کەس گوێی لێیە بۆ بەڕێوەبەراتی پەروەردە بۆ وەزارەت بۆ گروپی کار من ڕاسپاردەیم هەیە بۆ ئەوان کە گوێیان لێ بێ ئینشاڵا بۆ سەرکەوتنی پرۆژەکە پێویستە گوێ لە ئێمەی ئێمە بگرن کە ئێستا ئێمە ئەوەتاین لەناو پرۆژەکە ئێمە ئەزانین لایەنە ڕۆڵێکی سلبییەکان. گرنگیشیان هەیە لە جێبەجێکردنی بەڵێ بەڵێ. پرۆژەیە. ئەم پرۆژەیە ئەمساڵ بڵێین یەکەم ساڵ ئاشنا نەبووین پێی بە بەردەوام خول ئەکرێتەوە update ئەکرێتەوە بەڵام لەگەڵ ئەوە هێشتا هەرما هێشتا ماویەتی هەر ئاشنا بن پێی بە تایبەتی لە ناو خوێندنگاکانە گۆڕانکاری ئەبێ تیمەکە ئەگۆڕێ بەڕێوەبەرەکان هەندێکیان هەر تاقەتیان لێی نییە بەڕێوەبەران کاتی خۆی دانراون خۆ بەپێی حاجە و پێویستی بەپێی ئەوە دانراون زان کامیان لێ هاتوون بەپێی حاجە و پێویستی ئەو شوێنە دانراون احتیمالە تاقەتیان نەبێ لێی وە ئێستاش بە نیسبەتەن بە ڕەئی من ئێستا ئەمساڵ باشترە تا پار چونەتە ناویەوە هەموو سەرقاڵن ساڵێکی تر باشتر بێ باشتر بێ بەڵێ بەڵێ ئەگەر بمێنێ پرۆژەکە و زائیدەن ئێمەی سەرپەرشتیاران لە کۆرسی یەکەم هەتاکو بڵێن ئێستا ئێستا حالین تا ئێستا لە ئەوڵی ساڵەوە لە مانگی نۆوە تا ئێستا ناومان هاوڕێ ڕەخنەگر بووە ئیتر لە ئێستاوە هەموومان دەستمان کردووە بە ئیشێکی تری پرۆژەکە کە ئیشمە ئیشەکەمان ناوەکەمان گۆڕاوە ئێستا بە لیژنەی هەڵسەنگاندنی دەرەکی بە لیژنەی هەڵسەنگاندنی دەرەکی ئەم لیژنەی هەڵسەنگاندنی لیژنە یانی سێ کەس یانی هەر یەکە لە ئێمە من ئێستا لەگەڵ دوو سەرپەرشتیاری هاوڕێی ڕەخنەگرمە شەش تا حەوت خوێندنگامان دراوە وەکو ئامادەی بنەڕەتی تەبعەن زیاترە لە هەولێر و ئەو شوێنانە حەڤهەژدە خوێندنگایان داوەت قوتابخانەیان داونەتی ئەوانە سەرپەرشتیاریان کەمترە ئەم لیژنەیە ناوی لاویان لیژنەی هەڵسەنگاندنی دەرەکیە ئەچنە ناو خوێندنگاکان ئێستا من ئەو شەش ئەو حەوت خوێندنگای کە لامانە منەوە دوو هاوڕێم هیچیان ئەوە نییە کە خۆمان لای خۆمان بۆ پێشتر هاوڕێ ڕەخنەگریا بووین ئەبێ هیچیان لەوانە نەبێت بەڵێ پلانێکیان بۆ دانین بەڵێ هەمووی تازەیە پلانێکیان بۆ دانین پەیوەندیان لەگەڵا کە بەپی پلانێک هەر لە ئێسەوە تاکو 25 چوار ئەم ساڵ 25 چوارتر خۆدای کۆتایی بە خوێندنیە جەژنە و دواتریش ئیتر دەست ئەکرێ بە ئەم هەڵسەنگاندنی کۆتایی امتحاناتی کۆتایی ساڵ هەتاکو 25 چوار پێویستە ئێمە هەموو ئەو خوێندنگانە تەواو کەین هەر ئەم پرۆژەیە چۆن چۆنیە هەر خوێندنگایە بەلای کەمەوە سێ یان چوار ڕۆژ ئەچین تیا ئەمێنینەوە لە کۆتایی لە دەستپێکردنی دەوام تا کۆتایی دەوام ئەچین چیەکەین هەڵسەنگاندن ئەکەین بۆ کێ بۆ تۆمارە هەموو تۆمارەکانیان بۆ بینای خوێندنگا بۆ داهاتی خوێندنگا دیدەنی پۆلەکان مامۆستاکانەکەین دەرسەکانیان ئەبینین سەیری خود هەڵسەنگاندنی خوێندنگە ئەکەین کە خۆیان ئەوەی کە خۆیان بۆ خۆیانیان کردووە ئەو هەڵسەنگاندنی مامۆستاکان کە خۆیان بۆ خۆیان کردووە بەڕێوەبەر کە خۆی بۆ خۆی کردووە یاریدەر کە خۆی بۆ خۆی کردووە سەیری ئەوانە هەمووی ئەکەینەوە هەر هەمووی ئەکەینەوە دەرەجەیان بۆ دانێ تەبعەن ئەوان خۆشیان پێشتر ینی بیرمان نەچێ خۆشیان کە خۆزانیان بۆ خۆیان کردو خوێندنگە دەرەجەیان بۆ خۆیان داناوە باسێکی ئەو دەرەجانەش بکەین کە دائەنرێ چوار ئاستە لە ئاستی 25 تا 44 ئاستی یەکە هەر خوێندنگایە لە 25 دەرەجە بڵێن ئاستە خراپەکەیەتی بەڵێ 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 ئاستە خراپەکەیەتی هەر خوێندنگایە ئاستی 25 تا 44 یانە ئاستە خراپەکەیەتی ئاستی یەکە ئەمە نەچووتە ئاستی ستاندارەوە و نەک نەچوو خراپەکەیەتی لە 44 تا 62 ئاستی دووە ئەمەش هەر نەچووتە یانی دەرنەچوو ئەو خوێندنگایە هەر نەچووتە ئاستی ستانداردەوە لە 63 تا 81 ئەمە ئاستی سێ ئەمە تەواو چۆتە ناو ستاندارەوە دەرچوە ینی ئەو خوێندنگایە لە 83ەوە تاکو سەد ئەمە ستانداردی تێپەڕانووە ئاستی چوارە ئەمە نایە بۆ خوێندنگایە عفو بڵێن زۆر باشەیە زۆر زۆر باشە شتێکی جوانە لەبەرەوەی هەستەکەم ینی لەبەر ئێوە چەند ڕۆژێک لەو خوێندگە و زیاتر زیاتر ئەتوان ئەم هەڵسەنگاندن بەڵێ هەڵسەنگاندن بۆ ئەم پرۆژەیە ئەکرێ بە ئەم لیژنەیە ئەیکا بەڵێ دەرەجەیان بۆ دانێن ئەم جارە خۆشیان پێش دەرەجەیان بۆ خۆیان داناوە تۆز احتمال دەکرێت سەر دەرەجەکەی خۆشیان زۆر باش زۆر چاکە مامۆستا بۆ پێی کە جەنابتان چەند ساڵێکی زۆر لەناو ئەم پرۆژەیان و ئێستاش سەرپەرشتیاری قوتابخانەکان عادەن پرۆژەتانی خەیتە بواری جێبەجێکردنەوە نازانین تا چەندێک سەرکەوتووە و لایەن نەرێنەکانی چین بەڕای ئێوە لایەنە ئەرێنیەکانی کامانن و لایەنە نەرێنیەکانی کامان بۆی لێرە زۆر باشە لایەنە ئەرێنیەکانی ئەم پرۆژەیە تەنها تەنها بەڕێوەبەر بەڕێوەبەر نانراوە بەڕێوەبەری سەکرە تەنها خۆی ئیش ناکان لە خوێندنگا پێویستە بە ئافرین پێویستە بە تیم ئیشەکەن بە تیم ئیشەکەن تیم تیم پێویستی بە چییە؟ تیم پێویستی بە پلانە پلانێک کە ئەم پلانە لە چیوە دایناوە لەناو ئەو خۆتەسەنگانەکە بۆ خۆیانیان کردووە ئەو ستاندەرانەی کە دوویان بۆ خۆیان تەمە ستاندارەکان دەرەجە بۆ خۆیان دانێن خوێندنگە ئەوانیان کە دوویان بۆ خۆیان داناوە دوان یان سیان لەوانە هەڵبژێرن کە ناو پلانەکە و پلانێکی جوان دانێن ئەم تیمە ئەو پلانە دانێ بە تیم دانێن پلانەکە دانێن چۆن ئیشی لەسەر بکرێت چۆن کێ بیکە. ئەمە یانی گەورەترین ئیجابیاتی ئێمە کە بە تیم ئیشەکرێ هەروەها ئەم تیمە کارەکانیان هەبووی یەکێ لە ستاندەرەکان داوایان لێکا کە بێم کارانە بە پرس و ڕاوێژ بکرێ فێری پرس و ڕاوێژ ئەبین و هەروەها یەکێ لە ستاندارەکان داوایان لێکا کە ئەوە ئەم تیمە ئەبێ بە کەشێکی ئەرێنی دروست کەنە ناو خوێندنگا ئەمە ڕێز دروست دەکا ئەمە وا ئەکا و بەڕێوەبەر و دەست ستاف و یاردەر و بەڕێوەبەر ناچارەکە کەوا مامەڵەی جوان بکەن لەگەڵ لەگەڵ مامۆستاکانە لەگەڵ خوێندکارەکانە لەگەڵ خوێندکارەکە لەگەڵ دایبابە لە جاران من پێشەوەی بم بە سەرپەرشتیار ڕێنماییکار بووم لە خوێندنگاکانە کە کەسوکاری خوێندکاران ئەهاتن بەڕاستی ڕێزیان لێ نەئەگرتن ئێستا پرۆژەکە وای لێ کردوون ناچان ڕێزیان لێ بگرن لەبەرەوەی دوای پرۆژەکە کە لیژنەی هەڵسەنگاندنی دەرەکی کێت دای ڕاپرسیەکە لەگەڵ دایبابیشە ئەوانیش بانگکە کاتە خاڵێکی بانگیانەکە جوانە. بەڵێ دا بانگانەکە ڕاپرسیان لەگەڵەکە ئایا ڕێزتان گیراوە ئایا ڕازین لە خوێندنگەکە مناڵەکانتان ڕازین مناڵەکانتان ئینجا یەکێ لە ستاندەرەکانی تر باسی مافەکە مافی مرۆڤ بە ناچاری ئەبێ لەو خوێندنگایە ڕێز لە مافی مرۆڤ بگیرێ، ڕێز لە مامۆستایان بگیرێ، ڕێز لە خوێندکاران، زائیدەن خاوەن پێداویستی تایبەت. جیاوازییەکانی کە هەیە لە خوێندگاکاندا. بەڵێ، هەر یەکێ لە ستانداردەکان تر خاوەن پێداویستی تایبەت ڕێزی لێ بگیرێ و هەروەها فروقی فەردی، جیاوازی فێر تاکەکەسی، فێربوون، و هەروەها کەسێتی خوێندکاران، ئەمە هەموو ستاندەرەکانم بۆتان باس دەکەم، ستاندەرەکان بریتییە لەمانە و هەروەها بریتییە لە بەشداری پێکردنی باوک و دایک لە لێهاتوویی باوک و دایک خۆ مەرج نییە هەر بەڕێوەبەر و مامۆستاکان شتیان پێ بێ جارێ باوکی خوێندکارێ لە شوێنێکا مدیرە بەڕێوەبەرە پێویست ئیسفادە لە تاقە و توانای ئەوانیش بکرێ و هەروەها سوود ئەبینێ لە هەموو ئەو پشتگیری خوێندکارانەکە پشتگیری فێرکردن فێربوونەکە میتۆدە هاوچەرخەکان ئەهێنێتە ناو خوێندنگا ئێستا حالیەن یعنی زیاتر لە 500 ڕێگاکانی وانەوتنەوەی یعنی هەیە چۆن چۆنی بوترێتەوە ئێستا ئەم پرۆژەیە ناچاری مامۆستایان ناچارەکە کە ئەو میتۆدانە بێن نا مامۆستایان ناچان کڕچن تەکنۆلۆژیا بەکاربێنن یعنی ئیش لەسەر پیشەی ما بەڵێ لەگەڵ پێشکەوتنەکانی سەردەما بڕۆن مامۆستای ناچار کرد ئیش لەسەر پیشەی خۆی بکات بەرەو ستانداری باسی پیشەییەکە ستانداری باسی شارەزاییکە خۆی شارەزاکە لە بواری پیشەیەکەی خۆیە ڕەفتاری جوانی مامۆستا یعنی هەرچی پێداویستی لایەنی مرۆیی بێ بۆ خوێندکاران لەناو ئەم ستاندارانە هەیە ئەمە هەموو لایەنە جیابەکانیەتی سوود بینە سوود وەرگیراوە لە هەموو شتێک و هەروەها یەکێ لە ستاندەرەکان باسی ئەوە کە ئایا داهاتی داهاتی باڵەخانە بە ڕێکوپێکی سەرفەکرێ کەس نایخوات بە عەدالەت دابەشەکرێ یەکێکی تری چاودێریە بەڵێ ئایا بەڕێوەبەر توانیوێتی سوود لە هەموو کون و قوژبنی خوێندنگا ببینێ سوودی لە هەموو ژوورەکان بینیوە یا بڕوا بێ یانی ساڵ یەکەم کە ئەچیم هەڵسەنگاندن بەڕێوەبەری وا هەبوو چوار دەبلیوسیان هەبوو دوانیان قفڵ درابوو لەبەرەوە پاکی نەکەنەوە ئایا ئێستا هەموویانی کردوێتەوە ئایا هەموو خوێندکاران سوودی لێ بینن ئایا هەموو ژوورەکان سوودی لێ بینن ئەمە لایەنە هەموو لایەنە ئیجابیەکانێتی لایەن ئەم تەمە هیچ ئەمی بڵین بە کورتیەک باسم کرد لایەنە نەرێنیەکانی ئەم پرۆژەیە پسپۆڕی تیایا ونە لایەنی پسپۆڕی تیایا ونە. ڕاستە گرنگی بە پسپۆڕی مامۆستا دراوە بە تەنیا، بەڵام ئێستا بۆ نموونە من هاوڕێی ڕەخنەگرم پە تەخەسوسی تایبەتی خۆم ڕێنماییکارانم، دەروونناسم، ئەچمە ناو خوێندنگەیە ئەبێ سەرپەرشتی ئەو خوێندنگەیە بکەم لە هەموو ڕووەکانەوە، لە هەموو پسپۆڕیەکانەوە، لە ڕووی ئەدای مامۆستاکانەوە سەرپەرشتیان ئەکەم، ئەدایان چۆن یانی لە ناو پرۆژەی بنیادنانی تۆنەکانە هەڵسەنگاندن بۆ ئەدا ئەکرێ. بەڵام پسپۆڕیەکە داوا لە بەڕێز حکومەتی ئەرێ ئەکەم مەجالێ شتێ بدۆزێتەوە بۆ پسپۆڕی چۆن ئێمە مامۆستانە چۆن پرسیار دەکەن هەرچەند ئێمە تابعی ئەوەش دەکەین لیژنەی هەڵسەنگاندنی دەرەکی ئەیکەن بەڵام وردتری ئەوێ زیاتری ئەوێ پسپۆڕەکان جیاوازیشە جیاوازن بەڵێ ئایا مەنهەجەکان چۆنە ئایا حەت هەرچەند ئێستا بەڕاستی من ئەمساڵ ئەمساڵ کە بڵێین ئیشەکەمان کرد خەریکە زیاتر ئەوەش چارەسەرەیە بەس هێشتا ماویەتی هەر ئەمە لایەنی پسپۆڕ و هەروەها خاڵێکی تر خۆشەویستەکانم ئەم پرۆژەیە پێویستی بە مادەی زۆرە فۆرمی زۆر ساخەکەیت چالاکی ئەبێ زۆر زۆر بکەیت هاتوچۆی زۆر هاتوچۆی زۆر تیا هەمووی پارەیە بێت حکوم ئێستا حالێن وەزارەتی پەروەردەش حانوتی لە خوێندنگەکان سندوتەوە هەمووی ئەچێ بۆ پەروەردە پەروەردە ڕێژەیەکیان ئەداتەوە ئەم پارەی حانوتەکەی نا خوێندنگا هەموو ئەچێتەوە بۆ پەرجاران وانە بوو جاران هەمووی لای بەڕێوەبەر بوو پارەی حانوت. کامیان ئیجابی تر بوو مامۆستا؟ تەبعەن ئەوەی جاران هەمووی لای بەڕێوەبەر بوو لە ترسی ئەوە بوو کە بەڕێوەبەر حەیس و مەیلی خۆی پێوە بکا و بە عەدالەت پارەکە دابەش نەکا و یا خۆی هەڵی یانی شتی پشت یانی بە ناعەدالەتی دابەشی کا. بەڵام ئێستا لەم پرۆژەیە وای لێ هاتووە داهات یەکێ لە ستاندەرەکان داهاتە داوا لە بەڕێز وەزارەتی پەروەردە ئەو گروپی کاری ناو پرۆژەی بنیادنانی تواناکان ئەکەم داهاتی خوێن حانوت بگەڕێنەوە بۆ بەڕێوەبەرەکان لەبەرئەوەی ئێستا یەکێ لە ستاندەرەکان داهاتە بە هیچ شێوەیەک بەڕێوەبەر و ناتوانێ حەیس و مەیلی تیا بکا بە ئارەزووی خۆی سەرفی کا باشترە بەڵێ ئەمە خاڵێکی سلبی کەوا ئەم داهاتە بەڕێوەبەرەکان داهاتیان لەبەر دەستانە پێویستی بە پارەیە خاڵێکی سلبی تر خۆشەویستانم بەڕێزان وەزارەتی پەروەردە دکتۆر ئالانی بەڕێز گروپی کار ئەم پرۆژەیە پێویستی بە بینای زیاترە. ئەبێ خوێندکاران زیاتر لە ناو خوێندنگە بمێنەوە پێویستی بە چالاکی زیاترە پێویستە خوێندنگاکان یەک ینی بیناکان یەک داوامی تیا بکرێت. مامۆستا حەزەکەی لە کۆی قسەکانیشتا ڕاسپاردەکانیشتمان پێ بەڵێ بەڵێ زۆر باشە ئەومان بەڵێ هینە پێویستی بە بینای زیاترە داوا لە یەکەم جار داوا لە بەڕێز حکوومەتی هەرێمەکەم بینای زیاتر بکاتەوە لە بەرێن پرۆژەی زیاتر سەرکەوتبی دواتر داوا لە بەڕێز کۆمپانیان زەبەلاحەکانەکەم لێن لایە بە لای مناڵەکان و جیلی داهاتوومان بکەنەوە کۆم خوێندنگای زیاتر بکەنەوە سێمیان داوا لە خێرخواکان ئەکەم کە چۆن دەستیان خۆش بێ سوپاسیان ئەکەین چۆن کوردستان ئاوادان ئەکەنەوە بە مزگەوت بە دروستکردنی مزگەوت هەروەها کوردستان ئاوادان بکەنەوە بە دروستکردنی خوێندنگا بۆی ئەم پرۆژەیە سەرکەوتوو بێ بۆ مناڵە بۆ مناڵەکانمان و جیلی داهاتوو لەبەر پێویستی بەوەیە کەوا زیاتر لە خوێندنگا بمێنیتەوە خوێندنگامان هەیە سێ دەوامی تایە و هەروەها خاڵێکی ئەمە ئەو خاڵە نەرێنیانە کە پێویستی بە داهاتی زیاترە، پێویستی بە خوێندنگا و بینای زیاترە، پێویستی بە پارەی زیاترە، ئەمە ئەم پڕۆژەیە و هەروەها خاڵی ئەخیر خاڵ ینی ڕاسپاردە وەکو ڕاسپاردەیە بۆ بەڕێز وەزارەتی پەروەردە ئەو خوێندنگایانەی کە ئەم ساڵی 2022 23 ئاستی چوار هێن سوپاس دەرکەن لە وەزارەتی پەروەردەوە بۆ بەڕێوەبەر و ستافەکە هەمویان بۆ هەر هەمویان هەر هەمویان لەبەرەوەی کە ئەمەش تەشجیع بێ و هەروەها ئەو خوێندنگانەش کە ئاستی دوویان هێناوە دیسان لا بکەنەوە بەلایانە خول بۆ ئەوانیش بکەنەوە بدەستیان پیانەوە بێ هەڵیان سێنەوە ئەمە تەمان پرۆژەیەکی گەورەیە زۆر فراوانە و هیوادارم توانی بێتم تۆزێ بیرێرانی بەڕێز و هەروەها دایک و باوکە بەڕێزەکان و ئەو مامۆستانش کە لەو خوێندنگانان ئەوانەی کە لەناو ستافی پەروەردان تۆزێ حاڵی بێتن لە قسەکان بوو هیوای سەرکەوتن بۆ ئێوە بۆ هەموو زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونە. ئیشاڵا گفتوگۆی ترمانە بێ لەوانەیە ئەم بەرنامەیە بەس نەبێ بەڵام لە ئایندەیا ئیشاڵا بەرنامەی ترمانە بێ بەیەکەوە. سەرکەوتوو بن. زۆر زۆر بەخێر بێن مامۆستای بەڕێز. سپاس. زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا ژیان مەحمود سەرپەرشتیاری پەروەردەیی. بەڵێ.